تەوەرێکی تەندروستیە باسی دروستبوونی بەردی گورچیلە ئەکەین. ئەی کە بە ئازارە ئەوانەی تووشی ئەبن ئەوانەی کە تووشی ئەبن ئازارێکی یەکجار زۆریان هەیە بڕوا بکە زۆر جار ئازارەکە وای لێکات کە خۆی نەتوانێت بوەستێت یعنی وەستانە کاڵم نەتوانێت بوەستێت یعنی ئەکەوێتە سەر ئەژنۆ گوشینی تەواوی خۆی ئیتر بە شێوازی لە شێوازەکان ئەم ئازارە زۆرەی بۆیەت بەڵام ئەوی کە گرنگە ئێمە ئەمڕۆ بزانین لە ڕێگەی پزیشکەکەمانەوە بەردی گورچیلە چۆن دروست دەبێت و هۆکارەکانی چییە یاخود چۆن نیشانەکانی دەرەکەوێت ئایا یەکسەر ئازارێکی زۆر زۆرە یاخود چەند چەند جارێک ئازارت بۆیێت یاخود زۆر جار پێمانەڵێن لەناو خۆماناڵێ بەردەوام ئاوێکی باش بخۆرەوە بۆی گورچیلەکانت تەندروست بێت یاخود زۆر جارەڵێ خوێ و کانزاکان ئەمانە کاریگەری لەسەر دروست بوونی بەردی گورچیلە هەیە یانەوە بەرهەمە سپیاییەکان بەڵێ تا چەند ئەمانە لە ڕووی زانستی تەندروستی و پشتڕاست کراونەتەوە باش نییە؟ کەواتە کۆی ئەم پرسیارانە و لەگەڵ ئەوەی کە دواجاریش دەچینە سەر ئەوەی کە چارەسەرەکان خۆی لە چیا بینێتەوە و یەکێک لەو هاوڕێمان ئەو ئێستا گفتوگۆ لەگەڵ دکتۆرەکەیەکە کاک مححمودە وێنەگرە ماوەی مانگێک نهاتەوە بۆ کورسە ئەوەنە ئازارەکەی بۆ زۆر بەڵام ئێستا لە خوا بەزیا بێ بەپێی ڕێنمای پزیشکەکان بەردەکەی نەماوە و شکاوە و چەند پارچەیەکی دەراوە ڕۆشتووە لە ڕێگەی میزەڕۆ بەڵام ئایا ئەوانەی تری چ چارەسەرێکی کەی بۆ کرێت بۆ کاکە مەحموو بۆ هەموو ئەو کەسانەی کەشی کام گرفتیان هەیە پرسیار لە دکتۆرە بەڕێزەکەمانەکەین ئەویش دکتۆر ئەحمەد ئازادە پسپۆری نەشتەگەری گورچیلە و میزەڵدان و پرۆستات دکتۆر گیان بەخێر بێیت. خێر بێیت. زۆر سپاس. لە پێشەکیەکەیا لە کاک مەحموو دەستم پێکرد ئەم وێنەگرەی خۆمان لەگەڵێ گفتوگۆتانە کرد باسی بەردی گورچیلە ئەکەین ئەمڕۆ دکتۆر بەردی گورچیلە چییە چۆن دروست دەبێت؟ تەبعەن بەخۆی بەردی گورچیلە پێکهاتەکەی خوێیە زیاتر و لە کۆبوونەوەی خوێیەکانەوە دروست دەبێت. تاوان هۆکاری دروستبوونی بەردی گورچیلە زۆرە گەمبانێ باسی هۆکارەکەی کەین با پێشتر تێبگەین گورچیلە چۆن ئیشەکە چە گورچیلەی من و تۆ چییە؟ گورچیلە پاڵاوتەیە یعنی مەسفایە خوێنی ئێمە ئێستا من تۆ قسە ئەکەین خوێنیەتە ناو گورچیلەمانەوە ئەی پاڵەوێت خوێیەکان ئەپاڵێوێت تەبعەن کام موختەبەری زۆر دەقیقە ناتوانێت بەقەدەر گورچیلە دەقیق خوێیەکان بپاڵێوێ چی بڕوات چی نەڕوات کام خوێ بڕوا بە چ ڕێژەیە کام خوێ نەڕوا بە چ ڕێژەیەک و لە عەینەن کاتە ئێمە شتێکمان هەیە لە خوێنمانە پێوتێت ترشێتی و تفتێتی pH باشە ئەم pH خوێن و میزیش هەر گورچیلە دیاریەکە ئەگەر بینە سەر باسکردنی هۆکارەکانی دروستبوونی بەردی گورچیلە ئەبێ بیر لەوە بکەینەوانێت چی ئەم خوێیانە کەم و زیا ئەکا هەم کەم هەم زیا ئێستا باسیەکەی هەمیش چی ئەم شتە ئەم ترسی و تفتیە بەرز و نزمە کاتەوە بەونە بەردمان هەیە لە ناو میزی ترشا دروست دەبێت نا عکسیشێ کەمێک لە بەردەکانمان لە میزی تفتا دروست دەبێت. دکتۆر ئەمە بمبورە قسەکە هەر باسی شت کرد بۆ نمونە چی واکا میزەکە ترش بێت چی واکا ئێستا باسیەکەین تفت بێت. یینە سەر باسی هۆکارەکان جەنابت باسی هۆکارت کرد بۆ ویستم بەوە دەست پێ بکەم بۆی کە خەڵک لێمان تێ بگا. باشە. باوترین هۆکاری دروستبوونی بەردی گوشێ بریتیە لە وشکبوونەوە. جا ئایا ئەم وشکبوونەوە جەنابت ئاو ناخۆیتەوە یان نە ئاوە خۆیت بەس ئاوت زۆر لێ ئەڕوا بۆ نمونە عارەقکردنەوەی زۆر خەڵەکە عارەق زۆر ئەکاتەوە بەهۆی جسمی خۆیەوە خەڵەکەی بەهۆی ئیشەکەیەوە عارەق زۆر ئەکاتەوە ڕاستە یعنی دوایی یینە سەر خۆپارێزیەکان بۆ منە زۆر غەڵەتە ژمارەیەکی دیاریکراو ئاو دیاریکەی بۆ خەڵک بڵێی تۆ ئەوەنە ئاو بخۆیتر تووشی بەردی گورچیلە نابی چونکە عارەقکردنەوەی من و تۆ فەرقی هەیە و ئیشی من و تۆ فەرقی هەیە و لە عەینەن کاتا هەنێ لە نەخۆشیمان هەیە کە سکچوونی بەردەوامیان هەیە نەخۆشەکانی ڕیخۆڵە خەڵک ئەیزانێ Crohn's ulcerative colitis ئەم نەخۆشیانە واکەن زۆربەی جارەکان سکچوونیان هەیە ئەم کەسە ئاوی زۆر لێ ئەڕوا باوترین هۆکار بریتە لە خەستبوونەوەی میز و وشکبوونەوە یعنی ئەگەر شتەکە ئاسانکەین پەرداخی لە بەردەم دەستی جەنابتایە با دەکەوچک خوێی تێکەین خوێ تێکی بە تێکی بە ناتوێتەوە لە بنەکەی ئەمێنێتەوە زۆر زۆر خەستە ئەم ئاوە ئێستا ئەی بۆ نین هەر نەفسی دەکەوچک لە خوێ بکەینە دۆلکێک ئاوە دوو جار تێکەڵی کە توێتەوانە فهۆکاری سەرەکی دروستبوونی بەرد بریتە لە زیادبوونی ڕێژەی خوێیەکان لە میزدا لە پاڵاوتەکە بەهۆی وشکبوونەوە قسەی دووەم خوێی چێشت هەمانەی خۆین وانە بەڵێ ئێستا یەکێک پێمان ئەڵێ دکتۆر ئێمە بیستومانە بەردی گورچیلە لە کالیسیۆم دروست دەبێت تۆ بۆ باسی خوێەکەی خوێ خۆ سۆدیۆمە ئێ خوێ ئێمەی خۆین سۆدیۆمە تەبعەن باسی ئەومان کرد کە گورچیلە زۆر دەقیق وەک مختبەرێکی تیا ڕێ ئەیا کامە بڕوا و کامە نەڕوا سەیتەرێکی زۆر بەقوەتە لەگەڵ هەموو گردێکی سۆدیۆم کە ئەڕوا کالیسیۆمێکی ژەنێرێ کەواتە جەنابت ئەگەر خوێ زۆر بخۆیت کالیسیۆم زۆر دەرەچێت لە میزەکەتا کە کالیسیۆم زەردەچوو ئەبێتە هۆی جۆرێکی بەرد کە 90% ی بەردەکان لە کالیسیۆم پێک دێن. بە دووەم هۆکار بریتە لە خوێ. هۆکارەکانی تر بریتە لە ئەو نەخۆشیانەی کە وتمان لە ڕیخۆڵەکانا هەیە کە وشکبوونەوەی بەردەوامەکە یاخود بۆ منە چەند نەخۆشیکی تایبەت هەیە لە عایلەکانە یا لە گورچیلەکانا هەیە یاخود نەخۆشیمانە هی غودەی مل parathyroid ی پێوترێ. ئەمە چیە دکتۆر؟ غودەیەکی ملە parathyroid لە تەنیشت ڕژێنی پەریزادە تەنیشت پەریزادە بەڵێ parathyroid تەنیشت پەریزادە ئەم هۆرمۆن ئەم هۆرمۆنی غودەیە کە زیاکە ڕێژەی کالیسیۆم زیاکە و ڕێژەی دەرچوونی کالیسیۆم لە میزا زیاکە ئەمانە ئەو جۆرانەن ئەم نەخۆشیانی کە باسیەکەین دوور لەوەی کە کەسێکی ئاسایی لە ژیانیا یەک لە پێنج کەس تووشی بەر دەبێ ئەمانەی ئەو نەخۆشیانیان هەیە ئەوانن کە میوانی بەردەوامن دایم بەردیان هەیە ینی مەسەر بۆ منە ئێماڵین یەک لە پێنج کەس لە ژیانە بەردیە بێ لۆچە جەنابەت ڕۆژە ڕۆژان بەردێکت هەبێت تەواو بەڵێ ئێمە خەڵکمان هەیە شەش مانگ جارێ ساڵی جارێ عەمەلیات دەکا ساڵی جارێ بەردی هەیە هەموو ڕۆژە یەتەوانێ ئەمانە زیاتر لەو جۆرانەن کە یان هۆکارەکە بەردەوامە ینی شێوازی ژیانیان کە ئێستا لە توانین لە پارێزگاریەکانە باسیکەین یاخود نە ئەمە نەخۆشیی تایبەتی هەیە باشە کەواکە دایم دروست با لە نیشانەکانەوە دەست پێ بکەین ینی بۆ نمونە کەسێک بۆ نمونە من بەردی گورچیلەم هەیە باش ئەو نیشانانەی سەتایی کە دەرەکەوێت لە تویا چییە باش ئایا زۆر جار ئەڵێین ئەم لایە مێشێڵێنەوە سەرمات بووە وایە. ئەمە سەرما نیە لەوانەیە گرفتێکی کە دەبێت وایە. ئەگەر ئەم ئازارانە بەردەوام دووبارە بۆوە شەرتە تۆ بەردی گورچیلەت هەبێ؟ باش ئەگەر باسی بەردی گورچیلە هۆکار نیشانەکانی بکەین باوترین نیشانە پێتان ئەڵێم کە هیچ نیشانەیەکی نییە. نیەتی. بەڵێ جەنابت دانیشتوی ئێستا لەوانەیە بەردێکی بچکۆلە لە گورچیلەتا بێ هیچ نیشانەیەکت نییە باشە لەبەر ئەوەی ئێمە دایم کە باسی فەحسی دەوری ئەکەی مەسەن کەسێ ئەڵێ من شەش مانگ جارێ فەحسەکەم ساڵی جارێ فەحسەکەم با ئەو فەحسە سۆنەرێکیشی تیا بێت تەبعەن لەبەر هۆکاری تر زۆرە لە کە لە گورچیلەیا ڕۆیا بەڵام ئێمە ئەمڕۆ باسی بەرد دەکەین بەردێکی بچکۆلە تەشخیس دەکرێت کە هەتە لەبەرو باوترین نیشانە بریتە لەوەی کە هیچ نیشانەیەکت نییە جەنابت باسی ئازارت کرد کە ئێمە باسی بەردی گورچیلە ئەکەین پێویست دەکات باسی بەردی بۆری حالبیش بکەین تەبعەن بۆری حالب ئەو بۆریەیە کە لە گورچیلەمانەوە میزێنێ بۆ میزەڵان. بەس دکتۆر بمبورە سا بۆی بینەرەکانیشمان تۆزێ لای ڕوونتر بێ بادام باسی پشکنینت کرد باشە. پشکنینەکان بەس لە ڕێگەی سۆنەرەوە دەرەکەوێت کە من بەردی گورچیلەم هەیە یان نا یاخود لە ڕێگەی پشکنینی کەوەیە؟ بۆ بەردی گورچیلە لە ڕێی سۆنەرەوە لە ڕێی تیشکیشەوە دەرەکەوێت بەڵام ئاسانترین بۆ و ئێوە چییە ئەو ڕێگەیە کە بەردەستترین دەستنیشانی بۆن کردن؟ باشترینیش بۆ نەخۆشەکە پێش ئێمە یانی ڕەنبێ باشترین شت ئێمە بۆ تۆ قەرار بەین نەک لەبەر دڵی خۆمان ئەگەر من بمەوێ بەردی گورچیلەی جەنابت بینم باشترین شت ئەوەیە کە تۆ تەنوری بکەیت CT scan باشترین جۆری ئەشیعە باشترین جۆری تەشخیس بۆ بەرد لە هەموو جیهاندا بریتیە لە CT scan و ئەو جارانەشی کە ئێمە هەر شکێکمان هەبێ بەرد هەیە نییە لە کوایە حەجمەکەی چەنە دڵنیا بینەوە بە دڵنیا بێ CT scan بکەین بەس من باسی فەحسی دەوریم کرد بۆ کەسێک کەوێت چێکی خۆی کاتەوە بۆی کە کەسەکە تیشک نەکا کە تیشک مەسەلەن لە شوێنی تایبەتە هەیە جیهازی ئەوێ پاری ئەوێ ئەبێ سعرەکەی زیاترە ئێمە بیر لەوە کەینەوە شتێکی زۆر ئاسان بۆ تۆ تەرتیب بکەین بریتە لە سۆنەر ئاسانترین و بەردەستترین شتە و زۆربەی زۆری بەردەکانیش بە سۆنەرە بینرێت ئەو ڕێگەمان نیشانەیە کە دوای ئەوە بچین ئێمە شتی تر بکەین بۆ منە ئەشیعە بکەین لەبەر بە ئاسانترین شتێ جەنابت سۆنەر بکەیت بە تەئکید. باش دکتۆر بەڵام ئەو کەسانەی کە بە قسەکەی جەنابت بەردیان هەیە ماوەیەک لەوانەیە هەر بێدەنگ بێت پێی نەزان لە پڕایە ئەم ئازارە دەست پێکا چی واکا ئەم بێدەنگیە بشکێنە بەردەکە؟ باشە ئەو کاتە ویستم بێمە سەر ئەو فەقەرەی وتم ئێمە گەر باسی بەردی گورچیلە بکەین ئەبێ باسی بەردی بۆری حالبیش بکەین خۆ هەر ئەم بەردەیە لە گورچیلەوە دابەزێتە خوارەوە ئەخلیسکێ چێتە بەڵێ یەتە خوارەوە کە یەتە خوارەوە ڕێگە ئەگیرێت میزیەت ڕێگە نییە گورچیلەکە ئاوسێت ئازارەکە دەست پێکا کە مەجبوری نەخۆشەکە کە بێتە خەستەخانە تەبعەن ئازاری گورچیلە یەکێکە لە ئازارە بەخۆتەکان لە جیهاندا و ئێمە تەنها لە تەواری بین ئەزانین کە ئەو کەسە بەردی هەیە یانی کەسەکە ناتوانێت دانیشێت بە پێوەیە یەت ئەڕوا ئەجوڵێ فیسەبیل ئەوەی کە ئازارەکەی بشکێت تەبعەن ناشکێ ئازارەکەی بەڵام ئازارێکی هێندە توندە کە ناتوانێت دانیشێت ف ئەوەی کە ئەبێتە هۆکاری ئەوەی ئەم بێدەنگیە بشکێ ئەوەیە کە بەردەکە دابەزێتە بۆری حالبەوە ئازارێکی زۆریە بۆ نمونە ئەم خلیسکانە خواردنە جوڵەیەکی نادروستە چی وای لێکات؟ باش بەردێکی بچکۆلەمان هەیە تەبعەن ئێمە مەسەلەن گەر بەردێکمان هەبێ 20 ملیم بێ خۆ نایەتە ناو بۆری حالبەوە مەسەلەن بەردێکی بچکۆلەمان هەیە جوڵەیەکی زۆرە من خەڵکمان هەیە ئەڵێ دکتۆر چووم بۆ شاخەوانی دوێنێ زۆرم مەلە کردووە دوێنێ ڕام کرد تەبعەن وەرزش شتێکی باشە پاڵنەرە بۆی کە تۆ بەردەکە فڕێ بەی یان ئاوێکی زۆری خواردۆتەوە بۆ منە لەم ڕۆژ هەیە مادەیەکی خواردۆ کە مدەررە میز بە ئینسانەکە پاڵێ بە بەردەکەوە نێ بەردەکەیتە ناو بۆری حال بۆ ئەو کاتەوە ئازار توندە دەست پێکە کە جەنابت باسە کرد کە نەخۆشەکەی تەخەستەخانە ئەمە باوترین جۆری ئازارە باوترین جۆری نیشانەیە لە گورچیلەیە بەڵام بۆ نمونە خەڵکیشمانەیە و ئازاری نییە ئەڵێ زوو زوو میزەکەم هەستەکەم میزکردنم گۆڕاوە کزانەوەم هەیە لە میزەکەما خوێنم بینیوە ئەمانە هەمووی ئەو نیشانانەن بەڵام حەزەکەم یەک شت بگەیەنم لێرەوانێ ئازارت هەبوو ی گورچیلەت تەسەوەرمان کرد ی گورچیلەتە کێ پێویستەکە بێتە خەستەخانە نابێت لە ماڵەوە بێ ئەگەر کەسێ ئەم ئازارەی لەشدوتای لەگەڵا بوو پێویست دەکا یەکسەر بێتە خەستەخانە ئەگەر کەسێک میزکردنی نەما بۆ منە زۆر زۆر بە دەگمەن ئەم شتە هەیە کە هەردوو لا بەر دابەزێ یاخود ئەگەر کەسێک بۆ نمونە میزی گیرە ئێمە زۆر بە دەگمەن بەردمان هەیە تەناو بۆری میزەوە بە تایبەتی لە پیاوانە خەڵک لەوانەیە گوێی لێمانەسا وای لێ هاتبێت بەردەکەیتە بیدایەتی بۆری میزەوە لە دەرەوە میزەکەی قەتعەکە تەواو میزی بۆ ناکرێ ئەمانە وامان لێکە کە بە نەخۆش بڵین ئەبێ بیتە خەستەخانە یاخود ئازارێکت هەبوو دەرمانت خوارد لە ماڵەوە ئازارەکەت نەشکا مەجبوری بیتە خەستەخانە ئەمانە زەڕورەتە کە دکتۆر باشە بتبینێ. دکتۆر زۆر کەس هەیە بۆ نمونە لە کاتی ئەوەی کە ئەڵێ هەستەکەم میزێکی زۆرم هێت بەڵام میزەکەی بۆ ناکرێت کەمی بۆ کرێت باش. یاخود زۆر جار کزانەوەی پێوە دیارە باش. ئەڵێ کزانەوەیەکی زۆر زۆرم هەیە بەڵێ. ئەمانە نیشانەن بۆ ئەوەی کە گرفت لە گورچیلەیا بێ یاخود ئەمانە گرفتێکی کەن پەیوەندی بە میزەڵدان و میزەڕۆوە ئەم هەیە؟ نیشانانەی جەنابت باست کرد بەشێکن لە کۆنیشانەیەک کە لەناو گورچیلەیا زۆر شتمان پێ ئەڵێ یانی بۆ نمونە لەوانەیە نەخۆشێک بێت بەهۆی بەردێکەوە کە دابەزێتە بۆری حالبی ئەوانەیە ئەم نیشانەی باشە. جەنابتی هەبێ کە ئێستا باسم کرد لەوانەیە کەسێکمان هەبێ بەهۆی ئیلتیهابەوە ئەم نیشانانەی جەنابتی هەبێ کەسێکی تریشمان هەیە نە ئیلتیهابی هەیە نە بەردی هەیە بەڵام بۆ منە چۆن میزەڵان بڵێن ئێمە قۆڵۆنی عەسەبیمان بیستوە هەبوومان کەس نیە نەیبیستبێ بەڵام میزەڵانی عەسەبیش هەیە میزەڵانی گرژە زوو زوو میزەکە ئەڵێ وازانم میزی هەموو دنیام پێیە ڕۆم بۆ توالێت دکتۆر میز ناکەم تۆزێ میزەکەم لە سەعاتێکا چوار جار ئەچم ئەڕۆم بۆ سەفەر بەس بیرم لەوەیە دابەزم میز کەم ئەمانە تەقریبەن نیشانەیەکی کەمی دابەزینی بەردن ڕێژە کەمەکەن ڕێژن ڕێژەی زۆرترن لە چەند نەخۆشیێکی تری سیستمی گورچیلەیە بەڵام لە بەردیشا بەڵێ جایزە ڕووبا بەڵێ. زۆر باشە دکتۆر باست کرد وتت ئازاری گورچیلە هەبوو ئازارەکە نەشکا سەردانی پزیشک بکەن بەڵام هەندێک جار ئەم ئازارە وەکو پەلە پیتکێک وایە ئەڵێ بە جدی وەریگرە بەڵام زۆریش ئا ئەمە بەر گوێمانە کەوێ یەک تۆز کە وەرز سارد دەکا ئەمانە و دەوری کەمەرت سەرمایە بێ ڕێک لەگەڵ یا ئا ئەم ناوچەیە یا تێش کام ئازارە کە بەڕاستی پێویست بە جدی وەرگرتن ئەکا؟ ئەو ئازاری کە لە پاش وەرگرتنی چار عیلاج عیلاجێکی بەسیت لە ماڵەوە ناشکێت ئەو ئازاری کە زۆر توندە و ئەو ئازاری کە زۆر دووبارە ئەبێتەوە یانی مەسەن بۆ من ئێستا ئێمە دانیشتین ئەگەر تۆزێ ئازار لە کەلەکەمە هەبێ ئانی زۆر پێویست ناکا من لێی بترسم مەسەن باسی سەرمات کرد سەرما ئازاری گورچیلە ناکا ئازارێک کاتە ناو کەلەکەت پشتت ئەم ماسولکە گەورەکانی پشتمان ماسولکەی گەورەمان هەیە لە پشتەوە کە تەشەنوجەکە ئەبێتە هۆی ئازارێکی کەم ئازارێکی زۆر نییە باشە بەڵام بۆ منە ئازارێ دووبارە ئەبێتەوە ئازارەکە زۆر توندە و ئەو ئازارە نیشانەی تری لەگەڵایە، میزکردنی گۆڕاوە کەسەکە، میزکردنی خوێنی پێوەیە، لەشزووتای هەیە، دڵ تێکەڵهاتنی هەیە، ڕشانەوەی هەیە، میزەکەی ئازاری هەیە، کزانەوە سووتانەوە هەیە، یانی ئەمانە وات لێکە کە تۆ شتەکە بە جدی وەربگری، بەڵام ئازارێکی کەم لە کەلەکەیا تۆزە بێت لەوانەیە زۆر کێشە نەبێت. باشە بێینە سەر ئەوەی کە ئەم کەسە بەردی گورچیلەی هەیە، هاتووەتە لای پزیشکی بەڕێزی وەکوو تۆ، هەست ئازارەکەی بۆ هاتووە، ئەم کەسە با بچینە سەر چارەسەرەکان دکتۆر چارەسەرەکان لای ئێوە چییە بۆ وانەی کە بەردی گورچیلەیان هەیە ئینجا پێش ئەمەش حەزم کرد ئایا بەردی گورچیلە پەیوەستە بە تەمەنەوە یاخود نا؟ ناتوانین بە چێوەیەکی گشتی بڵێین پەیوەستە بە تەمەنەوە یانی بەردی گورچیلە ئێمە لە مناڵی ساوای هەمانە لە خودەچ کە دەست پێەکە هەتا پیاوێکی 90 ساڵ و 100 ساڵ تا ژنێکی 90 ساڵ و 100 ساڵ بەڵام بۆ نمونە ئەگەر پێویستی کەین بە تەمەنەوە ڕاڕام بێ بڵێین قەڵەوی لە تەمەنی گەورەیە زۆرترە کەم جوڵەیی لە تەمەنی گەورەییا زۆرترە، ناڕێکی لە سیستمی خواردنە، تەبعەن دایم پسپۆڕانی خۆراک ئەڵێن با خواردنمان موعتەدل بێت لە هەموو شتێ بخۆین لە هیچ شتێک کەم و زیا نەکەین، ڕەنبێ ئەمە لە تەمەنێکی پیریا زیا بکا بێتە هۆکاری ئەوەی کە تۆزێ پیر زیاتر بەردی هەبێ بەڵام بە شێوەیەکی گشتی نەخێر پەیوەندی بە تەمەنەوە نییە. ئەگەر بێین سەر چارەسەرییەکان هەمان چارەسەریەکە ئەگۆڕێ ئایا جەنابت بەردەکەت لە گورچیلەتایە یا هاتوتە بۆری حالبتەوە باشە بۆ منە بەردی گورچیلەت هەیە سوتفەتەن تەشخیست کردو بەردێکی بچکۆلەیە شەش سان شەش ملیم حەو ملیم قەیچەکە با بۆ خۆی لەویا بێت ئەتوانین متابعەی دەوری بکەین و لە عەینەن کاتە سیستمی ژیانی تۆ بگۆڕین کە ئێستا باسی پارێزگاریەکان ئەکەین بەر چۆن پارێزگای خۆمان بکەین ئەگەر ئەم بەردە لە سانتیم گەورەتر بووە تا دوو سانتیمیش پێویست دەکا و کاتە نازور بکە لە ڕێی نازور و نازوری نەرم هەیە ئێستا ئەم پێشکەوتوترین شتە ئەڕۆیتە ناو گورچیلەکە و بەردەکە ئەکەی بە خۆڵ و تاڵ ئەی ئەگەر بەردەکە زۆر گەورە بوو لە دوو سانتیم گەورەتر بوو ئەو کاتە پێویستەکە بە گورچیلەکە کون کەین لە لاکەلەکەوە بە کونێکی کەمتر لە یەک سانتیم بەردەکان بشکێنین دەری بێنین یانی خۆشبەختانە نەشتەرگەریەکانی هەڵدڕینی بەرد زۆر کەم بۆتەوە لە جیهانە یانی بۆتە بەشێ لە مێژوو لە وڵاتی خۆشماوە لە جیهانیشە. زۆربەی شتەکان لە ڕێی نازوورەوە کرێن. لای ئێمە هەموو ئەمانە ئەکرێت دکتۆر؟ بەتەکید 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 ئەو بەردانی کێتە ناو بۆری حالبەوانێ لێرە دەست پێیەکە ئایا ئێمە بۆستین لە ڕێی دەرمانەوە چارەسەری جەنابت کەین تا بەردەکە دێتە خوارەوە بۆی کە فڕێی بیت کە من ڕێژەیەکی زۆرمان لەو نەوعە هەیە باشە دەرمانمان هەیە بۆ بەرتوانەوە دەرمانمان هەیە بۆ پاڵنەری بەرد دەرمانمان هەیە بۆ فراوانکردنی بۆری حالب ئەم شتانە هەمووی فیسەبیلوی کە تۆ بەردەکە فڕێ بەی لە کێیا پەنا ئەبەینە بەر نازوڕ بەر عەمەلیات لە بەردی حالبا یانی هەر کەسێ هات و بەردێکی بۆم یەکسەر نازوڕ نەخێر شتی وا نییە بۆ منە کەسێک مدەتێکە تقریبا دوو هەفتەیە لەسەری وەستاوین هەر فڕێی نایەت ئێمە خەمی گورچیلەکەمان دەست پێکات کە ڕێڕەوەکەی گیراوە کەسێکمان هەیە ئازارەکەی توندە بە دەرمان ناشکێت بۆ منە لە ڕۆژەکە سێ جار داخلی خەستەخانە بێ دەرزی بە قوتی بۆکەن ڕشانەوەی لەگەڵایە یاخود لەش زووتا دەستی پێکردووە ئەمانە وامان لێکە ئێمە زووتر فریا بکەوین یا بۆ منە نەخۆشمان هەیە گورچیلەیەکی هەیە ئەم کەسەکە بەرد هاتە ناو بۆری حالبیەوە پێویست دەکات ئێمە یەکسەر بە تەداخلی جەراحی داخل بین یانی بە نازور یاخود ئەوەی کەوتمان زۆر دەگمەنە کەسێ هەردوو لای بەردی گورچیلەی دابەزێ ئەمانە پێویست دەکات یەکسەر بە نازور تەداخل بکەیت ناتوانی بۆستیت بەڵام ئەمە ڕێژەیەکی کەمە ڕێژە زۆرەکەی خەڵک بەردەکە عیلاجی ئیتی فڕێی ئەیات. باشە بەڵام هەر خۆشت ئاماژەت بۆ کرد دکتۆر هەندێک جار گورچیلەکە بەردەوام دروستی ئەکاتەوە ئەمەش کە لە ناوچوو دانەیەکی تر یان مەجموعەیەکی تر ئەمە هۆکارەکەی چییە؟ تەبعەن ئەمانە ڕێژەیەکی کەمن لە نەخۆش وتمان ڕێژە زۆرەکە ئەوەیە کە جارێ لە ژیانێ بەردەکە دروست دەکا و ڕۆشت ڕزگاریە باش ئەمەی کە زوو زوو بەرد دروست دەکاتەوە لە دوو حاڵەت بەدەر نییە یاخود هۆکاری ئەساسی دروستبوونی بەردەکە لە شێوازی ژیانی ئەم کەسە ئێشتە مەوجودە بۆ منە کەسێک ئاو ناخواتەوە کەسی عارق زۆرەکاتەوە کەسێک گۆشت زۆرەخوا کەسێک خوێ زۆرەخوا کەسێ سەوزەوات کەمەخوا کەسێک قەڵەوە ئەمانە هۆکارن بۆی کە تۆ دایمە تووشی بەرد بیتەوە. دکتۆر بەرهەمە سپیاییەکان کاریگەریان هەیە؟ ئەم پرسیارەم زۆر حەز لێ بوو نەشت وتا خۆم هەر پێمە وتیت لەبەر ئەوەی خەڵکێکی زۆرمان هەیە دکتۆر دە ساڵە من ماستیش ناخۆم بۆ نمونە ئێمە باوترین جۆری بەردمان بریتە لە بەردێ پێوتێ calcium oxalate باشە calcium oxalate oxalate خواردنێکە لە بڵێن مادەیەکە لە زۆر خواردنەکانە هەیە زۆر بە دەگمەن نەتوانین خۆمانی لێ بەدوور بگرین یعنی هەر بتێنە تۆ هەری خۆیت لە چەوەنەرا زۆرە لە چەرەسا زۆرە لە سپیناغا هەیە لە قاوا هەیە لە چۆکڵەتا هەیە هەری خۆیت بتێو نەتەوێت فبا لە مقابلی ئەوەیە کالیسیۆم بخۆین شیرەمەنی بخۆین بە حەدی ئەتیادی ناڵێم زۆر بخۆ بەس نابێ نەشی خۆیت غەڵەتە ئەم کالیسیۆمەی کە خۆی لە ڕیخۆڵەمان لەگەڵ oxalate یەکەگرێ و دەرەچێت نەهاتە گورچیلەمەوە باشە لەبەر ئەوە باشترین شت ئەوەیە کە وتم خواردنەکانمان معتدل بێ کە باسی سپیاتیەکەین یانی شیرەمەنی بەرهەمەکانی شیرەمەنی ئەبێ بخورێت بە ڕێژەیەکی پێویست و مامناوەند لەبەر ئەوەی ئەو کالیسیۆمە پێویستە بۆ جسمی ئێمە و ئەبێتە بەشێ لەوەی کە بنووسێت بەم oxalate ەوە لە ڕیخۆڵەمانە دەرچێت نەگاتە ناو گورچیلەمان باشە لەبەرەوە سپیاتی بە شێوەیەکی مامناوەند بخورێ باشترە. دکتۆر یەک پرسیاریش کەین بۆ ئەو کەسانەی وەرزشەکەن بەتایبەتی وەرزشی لەشجوانی هەندێک لە تەواوکەرە خۆراکیەکان کریاتین ئەمانە بەکارئەهێنن باش کاریگەری هەیە لەسەر گورچیلەیان و دروستبوونی بەرد یاخود تەبعەن جەنابت باسی تەواوکەری خۆراکیت کرد بەڵێ. ئەی خۆت ناوت نا تەواوکەری بەڵێ خۆراکی تەواوکەری خۆراکی. کەواتە بە لە ڕێژەیەکی تەواوکەرا بخورێ کە دۆزی ئەم دەرمانانە بەپێی وەزنی ئێمە دیاری ئەکرێ یانی مەسەن تۆ بەس کریاتینت بەکارهێنا بەڵام شتی تر هەیە مەسەن ئەوەی کە بە عام هەیە پرۆتین نەوعی هەیە وەنیە خەڵک زۆری خوا باشترین شت ئەوە یەکەم لەو ڕۆژەی کە تەمرینەکەی تۆ بیخۆیت سەر نەک لە ڕۆژەکە کە تەمرین ناکەی بیخۆیت دووهەم ئەم کریاتین و پرۆتینێکی خۆی بەپێی دۆزی وەزنی خۆت بیخۆیت ئەگەر دۆزەکەی زۆر نەبێ و جەنابیشت بەکاری بێنیتەوە و ئاو خواردنەوەیەکی زۆری لەگەڵا بێ بە دڵنیاییەوە زەرەری نابێت. باشە. باشە جا ئیستا دکتور ئێوە هاتن کەسێک کە توش ببوو چارەسەرتان بۆ کرد یان دەرمانتان بۆ دانا یان ئەوەیە کە لە ڕێگەی نازور و ئەوانەوە بەردەکەتان بۆ شکان ئەم کەسە شێوازی ژیانی چۆن ڕێک بخوا ڕێک بخات خواردن و هەموو ئەمانە وە هەروەها ئەوانەی کە نیانە چ بکەن بۆی کە توش نەبن. تەبعەن ئێمە ئەگەر ئەو ڕێژە کەمەی خەڵکی لێ دەرکەین کە وتم بەهۆی نەخۆشیەکی بەردەوامەوانەیە کە دایم بەرد دروست دەکەن من نەخۆشمان هەیە RTA ناوە یان cystinuria ی ناوە ئەمانە نەخۆشین لە عایلەکەیا هەن لە کەسەکەیا مەوجودە یانی یەیزانێ و ئەمە دایمەن بەردی هەیە یانی هەموو ژیانی هەر بەڕێی بەرد دروستکردنەوەیە با ئێمە باسی ئەوە کەین کە بەردی هەبوو فڕێی یا یا من بۆم شکان یا عەمەلیاتی کرد ئەلمیم ئێستا بەردی نییە و کەسێکی ئاسایش سەر گوێی لێمانە بەردی نییە ئەڵێ من چی بکەم بۆی کە تووشی بەرد نەبم یان تووشی بەرد نەبمەوە باش ئەگەر ئێمە هۆکارەکان عەکس کەینەوە ئەبێتە پارێزگاری بە زیاترین هۆکار وتمان بریتە لە وشک بوونەوە کەواتە بۆی عەکسی کەینەوە بریتە لە زۆر وەرگرتنی ئاو و شلەمەنی. تەبان ڕقەمێک هەیە مەسەن یەکێک ئەڵێ دوو لیتر ئاو بخۆ یەکێک ئەڵێ سێ لیتر ئاو بخۆ. شەش بۆ هەشت پەرداخ ئاو یانی زۆر مەسەن باسە. با ئێمە ئەم شتە بگۆڕین خۆی یەکەمیان ئەمە قورسە یانی من نازانم من لە ژیانمە کەس ناتوانێت حسابی کە ئەمڕۆ چەند پەرداخ ئاوی خواردووە وایە. باش باشترین شتیش لە زانستە ئەوەیە ڵە لە ڕۆژێکا تۆ دوو لیتر میز بکەیت لەوانەیە من ئیشەکەم لە شوێنێکی گەرما بێ لەبەر هەتاوە ئیش کەم یان تەبیعاتی خۆم عارەق زۆر بکەمەوانێ دو سێ لیتر ئاو بخۆم بەقە سێ لیترەکەی تۆ نییە میزەکەم چونکە من عارەقم زۆر کردووە هاتینە سەو فەقەرەی وتمان با هەموو کەسێ دوو لیتر میز کا بۆی گورچیلەی پارێزراو بێ ئی نەخۆشێکیش یاڵێ دکتۆر من بە چ حسابی کەم دوو لیتر میز دەکەم یان نا بۆی مەنتقی بین وەنیە قسەکەت هەڵە. باش ئاسانترین ڕێگە بریتیە لەوەی کە تۆ ئەچی میزەکەی سەی ڕەنی میزەکەت کەیت ڕەنی میزەکەت زەردێکی کاڵ یاخود سپی بوو یعنی ئاوی باشت خواردۆتەوە ئەمە بەیانیان نا چون یەکەم جار کە بەیانیان توالێت هەموو کەسێک ئەچێت هەڵەسێ میزەکەی زەردباوێکی تیایە وایە چونکە شەو نوستۆ بەسەریا و آه. لە ڕێی ئەو دەردراوانەی لە جگەرەوە دەرەچێ میزەکە تۆخ ئەبێتەوە و زەرد دەبێ وایە. بەڵام لە ئەسنائی ڕۆژەکەیا هەر کاتێ کەسەکە میزی کرد میزەکەی کاڵ بوو شەرت نییە سپی بێ زەردێکی کاڵیش هەر مەقبولە مانای ئەم کەسە ئاوی زۆر خواردووە یانی ئەگەر یەک شتان بیر خەمەوانێ ڕەمەزانان خەڵک کە بە ڕۆژووە بێت لە ئەخیری ڕۆژی ڕۆژووەکەیە میزەکە میزەکەی زۆر زەردە پرتەقاڵی باوە میزەکەی خەست بۆتەوە چکە وشک بۆتەوە جسمی کەواتە فکرەکە چییە؟ هەر جارێ چووی میزت کرد میزەکەت کاڵ بوو یانی تۆ ڕێژەیەکی باش لە ئاوت خواردووە ئیتر میلاقەم نیە ڕێژەکە دوو لیترە سێ لیترە ئەوە پەیوەندی بەسەر جسم و ژیانی تۆوە هەیە ئێمە مانای میزەکەت کاڵ بێت بۆی پارێزگاری دوژمنی بەرد کەین سەبەبێکی ترمان بریتە لەوەی کە خوێ کەم کەینەوە خوێ چێشت لە ژیانمانە سەبەبێک تر بریتە لەوەی کە جوڵە زیا بکەین چونکە قەڵەوی یەکێکە لەو هۆکارانەی کە بێتە هۆی دروستبوونی بەرد بە هەر بەس میکانیزمێ دکتۆر بێ. ببورە کاڵەی خوێی چێشت ئێمە زۆر جار خوێیەکان وەکو نمەک ئەچێتە شلە و برنج و چێشتەوە ئەمەش کەم کرێتەوە یاخود خۆی بە خوێ بەکارهێنان لە وەکو ڕۆژێکا زەڵاتە لە وانە؟ ڕۆژێکا تۆ بۆتەی مەسەلەن دوو گرام یانی ئەو پەڕی سێ گرام خوێ وەرگری ڕەنبێ لەو خواردنانەی کە ئێمە ڕۆژانە ئەیخۆین لە نانا بایی ئەوەی تیایە کە ئەڵێن خوێ چێشت کەم کرێتەوە خۆمان بە دەستی خۆمان خوێ نەکەین بە شتەوە خەڵک خوێ خۆرە خوێکا بە هەموو شتێکەوە کە دکتۆر ئەیخوا. تامی نەکردووە ئا ئەمە خەسڵەتی کوردە خوێکەی بۆ زیاکا. بای بەخوا دەکەواتە کە هاتووە خوێکەی شلەکەی بۆ دانێ دکتۆر ئەڵێ بەخوا خوێی تیا نیە ئاوا تێیەکا زۆریشی ئەخر تێ. نا ئێستا تامی کردووە هیچ بەس هیوا هەیە هەر تامی نەکردووە تەبعەن وەکو باشی خۆی باسی هاتووە. شتێکتان بۆ بکەم کە ئەچێتەوە سەر شانسی نەخۆشەکە ئەزانی کەسێکمان هەیە ئاویش کەم ئەخوا ئێستا گوێی لێمان گۆشت زۆر ئەخوا خوێ زۆر ئەخوا بەردیشی نییە. ئەوەی تخوا پێداویە. لەبەری ئەکەوینە سەر ئەو قسەیەی کە بۆ منە ئێمە ژن و مێردێکمان هەیە لە ماڵێکا بەیەکەوە نانەخۆن وەکو یەگەژین یەکێکیان بەردی یەکیان بەردی نییە جەنابت دوو گورچیلەت هەیە بۆ دانێکیان بەردی تیا دانێکیان بەردی تیا نیە ئەی بالئەخیر یەینەوە سەر ئەوەی کە بڵێین چۆنێتی پاڵاوتەی ئەم گورچیلەیە گۆشتی ئەم گورچیلەیە معڕەزە بۆی کە بەرد دروست کا بەڵام ئەم قسەیە لەوە دوورمان ناخاتەوە کە هەرەبێ خۆپارێزی بکەین یانی ئەو کەسەشی کە بەرد دروست ئەکا خۆپارێزی بکات درەنگتر دروستی ئەکا ئەو کەسەشی کە دروستی ناکات خۆپارێزی بکات دروستی ناکات نەک ئەم چێ بە ڕێژەیە بژی گۆشت بخوا خوێ بخوا ئاو نەخوا بڵێ من تازە توش نابم نا معەڕەزە بەوەی کە توش بێت. باش زۆر زۆر سپاست زۆر زۆر دەکەین سپاس دکتۆر دکتۆر دەسەکانت مەمنون بۆ خۆش بێت سپاس بۆ زانیاریەکانت. زانیاریەکانت بە هیوای ئەوەی کە ئەوەی بەڕێزت ئاماژەو پێیا لەوەی کە ئازارێ هەبێت یاخود نیشانانەی کە تیادا دەرکەو بتوانی بە ڕاستەوخۆیی بۆ لای پزیشکە بەڕێزەکانمان بڕۆی بۆی کە بتوانن ئەوان چارەسەر بۆ تۆ دانێن و بزانن لە چ قۆناغێکایە بەردەکەت و دیاریشی بکەن ئایا ئەم بەردە لە گورچیلەیە یاخۆ ئەم بەردە هاتۆتە خوارەوە پێویستی بە چییە ئەمەش کێیکە پزیشکە بەڕێزەکانێکە دووبارە سپاس بۆ تۆ سپاس بۆ ئێوە. دەستەکانت خۆش بێ.